وشکبوونی بەشێکی زۆری زەلکاوەکانی عێراق زەنگە مەترسیدارەکەی وشکەساڵییە، چیتر ئەو ناوچە سەوز و تێر ئاوانەی ڕابردوو شوێنی لەوەڕاندنی گامێشەکان وەک خۆی لێ نایەتەوە، بەهۆی گرتنەوەی بەشێکی ئاوی ڕووبارەکانی دیجلە و فوڕات لەلایەن تورکیا و ئێرانەوە، کاریگەریی لەو ڕووبارە بچووکانەش کردووە کە هەر لایە و ناوچەیەکیان ئاوەدان کردۆتەوە. ڕووبارەکەی قەزای حوەیزە کەم بۆتەوە بە شێوەیەک نەک بۆ کوشتوکاڵ، گامێشەکانیش تێر ئاو ناکات. لە ڕابردوو کە دەهاتیتە هۆڕەکان هەمووی سەوزایی بوو، ئاسوودەییەکی ڕۆحی پێ دەبەخشیت، بەڵام ئێستا بووەتە بیابان. گوندییەکان ژیانیان لەسەر هۆڕەکانە، کە وشک بوو ڕوو لە کوێ بکەم و ناشتوانن بچنە شار، لەبەرئەوەی هیچ مووچەیەکیان نییە. لە سەردەمی ڕژێمی سەدام حسێنیش لە ساڵی 991 بەهۆی گرفتی سیاسییەوە زەلکاوەکانی وشک کرد، لەم سەردەمەشدا کەمی باران و دەستبەسەراگرتنی چاوگی ئاوی عێراق لەلایەن تورکیا و ئێرانەوە دۆخەکەی ئاوها لێکردووە، ئەم ژنە لە خەمی خۆراک پەیداکردنی ئاژەڵەکانیدایە. كلش تأثير الجفاف على الحيوانات. کاریگەری زۆری وشکبوونی هۆڕەکان لەسەر ئاژەڵەکانە، دەیەوێت بچێتە ناو ئاوەوە و خۆی بگەوزێنێت، هەروەها خواردن بخوات و خۆی فێنک بکاتەوە. ئێستە بۆ کوێ بڕوات، لە قوڕەکەدا دەمێننەوە و دەمرن. بەپێی ئاماری ڕێکخراوی پاکسی هۆڵەندی لە مانگی هەشتی 2020 ەوە 46% ی زەلکاوەکانی خواروی عێراق تووشی لەدەستدانی ئاوی سەرزەوی بوون و 41% یش تووشی کەمبوونەوەی سەرچاوە ئاوییەکان بوون. بەپێی ڕێکخراوی خۆراکی کشتوکاڵی نەتەوەیەکگرتووەکانیش، زەلکاوەکان یەکێکن لە هەژارترین ناوچەکانی عێراق و زۆرترین زیانی وشکەساڵییان بەرکەوتووە. هۆکاری وشکبوونی هۆڕەکان بە شێوەیەکی سەرەکی کەمبوونەوەی ئاوی ڕووبارەکانی کەحلا و مشەڕەحەیە کە بەم دوو قەزایەدا گوزەر دەبێت. ئەم ناوچە سەوزانەی شارستانی میزۆپۆتامیا لە کتێبی پیرۆزیشدا ناوی براوە، لەم سەردەمەدا کە سەرچاوەکانی ئاو لە عێراق بەرەو کەمبوونەوە ئەڕوات، زەلکاوەکان لە بیابانبوون نزیک بوونەتەوە. لە هۆڕدا دەژیاین و خەرجێکمان دەست دەکەوت، منداڵەکانمان پێ بەخێو دەکرد، ئێستا پێداویستییەکان زۆر گران بوون و فشارێکی زۆرمان لەسەرە، نازانین ڕوو لە کوێ بکەین و کەسیش نایەت بە دەنگمانەوە. وشکەساڵی و کەمی باران و دڵڕەقی هاوسێکانی عێراق، ژیانی هەزارەها خێزانی عێراقی خستۆتە مەترسییەوە. ئیتر ڕوون نییە زاری ئاخاوتنی سیاسیەکان ئاوەکا بە ڕۆحی ئەو مەزرایانەی لە بێ ئاویدا وا وشکە بن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا.